ئێمە لەسەر گرنگی و تایبەتمەندی چاش زیاتر قسە ئەکەین و لە ڕووی بەها بەهای خواردنەوەی چا و ئێمە ڕۆژانە وەکو خواردنەوەیەک کە ڕۆژانە زۆرینەمان لە دوای نان خواردن چا ئەخۆینەوە یاخود لە کاتە جیاوازەکانا چا ئەخۆینەوە ئایا چا یەک جۆری هەیە یاخود چەند جۆرێکی هەیە تۆ چەند جۆرێکی و باس کرد ئایا ئەو جۆرە چایانەی کە ئێستا لە نێو بازاڕایە هەندێک کەس وەکو کێش دابەزاندن هەندێک کەس بۆ بۆن خۆشی هەندێک کەس چاکان تێکەڵی یەکترەکە ئەمانە تا چەند ئێمە بتوانین هۆشیاری و زانیاریمان هەبێ لەسەری کە ئەو سوودانەی کە لە چا هەیە ئێمە زیاتر سوودی لێوەرگرین نەوەکو زۆر جار بە تێکەڵکردنێ یاخو بە بەکارهێنانێک لە بەها خۆراکی یاخو لە بەها خواردنەوەکەی ئێمە لێی دەربچین. بۆیە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک قەیوم عەبدولکەریم وەکو ڕوەکناسێ کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک قەیوم زۆر بەخێر بێی بەیانی بەخێر باش. بێی. سپاس بۆ ئامادەبوونت. چا گرنگییەکی زۆر تایبەتمەندی هەیە وەک وەی هاوکارم سەحەر ئەو داتانەی خستە ڕوو کە مێژوویەکی زۆر کۆنیشی هەیە و وڵاتی چین بە یەکەم وڵاتێک کە توانیویەتی پشکی یەکەمی بەرکەوێت لە بەرهەمهێنانی چایە دواتر بۆ هاتووەتە نێو کۆمەڵی وڵاتەکانی ترەوە ئێمەش وەکو میللەتی خۆمان چاخۆرین حەزمان لە چایە چا گرنگی چییە؟ بێگومان وەکو سارخان فەرمووی چا مێژوویەکی کۆنی هەیە ئەتوانی بڵێی تەنها خواردنێکە کە بەشدارە لە هەموو جیهانا لەناو کەلتوری هەموو میلەتانا باشە. یانی بەشداریەکی ئێجگار فراوانی هەیە میلەتی ئێمەش بێبەش نییە لەو بەشداری کردنە لە خواردنەوەی چا چا سوودی زۆرە ئەگەر بزانین چۆن بەکاری بێنین لە هەمان کاتا زیانیشی هەیە ئەگەر بە هەڵە بەکاری بێنین. بۆ نموونە سوودەکانی چییە زیانەکانی چییە؟ چا ئەگەر بێت و خەست نەبێ سوودی زۆرە دەتوانین بڵێین توانین سوودی لێ بینین. واتە بە ڕوونی بۆچی؟ بخورێت. چۆن؟ بە ڕوونی بخورێ. بەڵێ کەواتە چۆن؟ وەکو جەنابت ئەڵێ ئەفەرمووی بە ڕوونی بخورێ چای خەست باش نییە زیانی هەیە پێش هەموو شتێ بۆ جگەر بۆ جگەر بۆ لیانی دڵ هەتا بۆ ئەعساب ئەوەتا ئەڵێ ئەگەر چا زۆر بخۆیت خەو تێکەیە بەڵام کەم با بڵێن ڕوون بێ نەک کەم ڕوون بێ بە پێچەوانەوە ئارام تەکا ئارامیە بەخشێ بە مێشک ئەوەتا هی وایە گەر ئەڵێ گەر لە ڕۆژگا چا نەخۆم یان چام دەست نەکەوێ بیخۆم سەر مێشێ ڕاست تەکا کاریگەری هەیە لەسەر ئەعساب لەگەر لەسەر هەستە دەمار توموتۆڵیەکە پتەویەکە حتا ئەڵێ بۆ وانی کەوا توش بۆی تووشی بە عەرەبی پێڵێن خەرەف شەیخوهی قسە بزڕکاندن نەبێ چا خواردن شتێکی باشە بۆیان حەتا ئەڵێ بۆ جەڵتەی دەماغ شتێکی باشە بۆیان بۆ جەڵتەی دڵ شتێکی باش بۆ چونکە مەوادی پتەوکەرەوەی تێ مەوادی قابزی تیایە پتەوکەرەوەیە دەمارەکانی جەستە پتەوە کاتەوە بە دەماری دڵ و هەستە دەماریشەوە یان یانی بۆ نمونەی ڕوونتر بۆ ئەمە لەوانەیە بیستبێتان زۆر کەس هەیە ئەڵێ ئەگەر مناڵەکەم تووشی سکچوون بێ نیو کەوچکە چا نیو کەوچکە چای بۆ ئەهاڕم لەگەڵ کەوچکە چای ماست تێکەڵاوی کەم ئەیەمەی خوا یەکسەر بۆی ڕاگرێ بۆ چونکە موادی قابزی تیایە تانینی تیایە یەکسەر پتەوکەرەوەیە ئەیگرێتەوە بەڵێ. باشە بخۆ ئەگەر هاتوو ڕێژەکەی زۆر بێ ئەم مادانەشی زیاد ئەکا تەنها ئەڵێ کۆمەڵە مادەیەکی تیا پرۆفینۆل بڕۆفینۆل ئەم کۆمەڵە مادەیە دژە بەکت دژە دژە ئۆکسانن باشە یعنی کاریگەری چاکی هەیە کۆمەڵی ئەو کۆمەڵە مادەیە کاریگەری چاکی لەسەر جەستە بەڵام ئەوەی ئەگەر با هاتوو ڕێژەکەی زۆر بوو ئەو کاتە لە جیاتی سوود زیان ئەگەیەنێ بە تایبەتی بۆ جگەر. ئەمە خاڵێک، خاڵی دووهەمیش بەڕاستی بەهۆی بەهۆی خواردنی چاوە بێین شەکر بخۆین ئەمەیان هەڵەیەکی گەورەیە. باشە ئێستا لە زانیارەکان کە پێشکەشی بینەرانمان کرا باسی چای سپی کرا، چای سپی پێم وابێ ئەوەنە نرخەکەی گرانە زۆر کەس نەتوانێ هەر بیخواتەوە، بەڵام چای سەوز بە خۆشحاڵیەوە هەیە، با قسەیەکیش بکەین لەسەر سوودەکانی چای سەوز کاک قەیم. چای سەوز هەڵبەتە چایەکی جیاوازە لەگەڵ چای ڕەشا. ئەگەر چای ڕەش بڵێین چییە، ئەگەڕێتەوە بۆ درەختێک کامیلیا، هەڵبەتە درەختێکی بەرزیشە تا نۆ مەتر ئەڕوا، بەڵام چۆن ئەڵێ وایان لێکردووە کە قەزەم بێ بۆی بە ئاسانی گەڵاکانی لێ بکرێتەوە. گەڵاکانی لێ بکرێتەوە بەکاربهێنرێ لە بەرهەمهێنانا. بەڵام چای سەوز جیاوازە لەگەڵ ئەو چای ڕەشە یانی چای ڕەش نییە ڕوەکەکەی لە ڕوەکێکی تر وەریەگرن. پێکهاتە و شتەکانی جیاوازن ئەم دژی چەوری ئیشەکا لە جەستە دژی چەوری ئیشەکا لە هەمان کاتا وەکو توێژینەوە کراوە لەسەری ئەڵێ دژی خانەی سەڕەتانی ئیشەکا. هەڵبەتە توێژینەوەی زۆریش کراوە لەسەر چای ڕەش، بەڵام بە تایبەتی لەسەر چای سەوز توێژینەوەکان زۆر زۆرن و ئەنجامەکانیشیان زۆر زۆر سەیرن. تەنها ئەڵێ دژی خانەی سەرەتانی ئیشەکا. بەڵام ئەویش بە هەمان شێوە ئەگەر بێت و بە هەڵە بخورێ زیادە خۆری تیا بکرێ یەکێ لە هەڵە با بڵێین خەلەلەکانی کە دروستی ئەکا چۆن ڵێ side effect ەکانی ئەوەیە توڕەت ئەکا ئەگەر هاتوو ڕێژەکەی زۆر بوو توڕەت ئەکا. باشە بەڵام بە ڕێژەیەکی گونجاو بخورێ زۆر زۆر باشە. باشە. بە تایبەتی بۆ توانەوەی چەوری لە شوێنە گونجاو هینەکانی لەشا ئەوەی لە جگەر و لە. ئەوەی ڕۆژانە بەرمانەکەوێ کاک قەیوم ئێمە وا ڕاهاتوین نانەکە ئەخۆین یەکسەر چاکە ئەخۆین باش نیە. باسی کاتی خواردنەوەی چا بکەین کاتێکی تر ئەمە بۆ زۆرینەی خۆمان کە ڕۆژانە هەندێک کەس هەیە بەیانی هەڵەسێ نان ناخوا چایەک ئەخوا و جگەرەیەک داگیرسێنێت ئایا ئەمانە کە تۆ نە باسی سوودەکانی چاکەی هەندێک کەس هەیە نان ئەخوا بەڵام ئەوەستێت دوای سەعاتێک یان ماوەیەکی تر ئەوەیان زۆر ئەنجا باشە چا ئەخوا ئەوەیان زۆر باشە. کەواتە ئێمە چۆن هۆشیاریمان هەبێت لەسەر کاتی خواردنەوەی چا؟ باشە بۆچی بۆچی ئەم جیاکاریە ئەبێ ئاگامان لێی بێ چا موادی قابزی زۆری تیایە تانینی زۆری تیایە کافاینی زۆری تیایە خۆ ئەگەر بێت و بە برسێتی بخورێ بە گەدەی خاڵی بخورێ هەڵەکە با بڵێین خەلەلەکان کە دروستیەکا چیە پێش هەموو شتێ دیواری گەدە و ڕیخۆڵەکان وا پتەو ئەکاتەوە کە تۆ خواردنێکت خوارد ئەگەر ڤیتامینات و ئەگەر کانزاکان و گەر چی و چی بێ تۆ هەڵی نامژی کەواتە بە برسێتی چا خواردن باش نیە لەبەر ئەو هۆکارەیە بۆ جگەریش بە هەمان شێوە بێتە هۆی چۆن ئەڵێ داخستنی چوونەوەیەکی جگەر جۆرێ لە جۆرەکان پتەوی ئەکاتەوە ئەمە ئەمە بە برسێتی نەخورێت چا نەخورێ باشە باشە کەواتە دوای خواردنیش ڕاستەوخۆ هەر باش نییە ساعتێ ساعت و نیوێ لە دوای لە دوای خواردن چا خواردن شتێکی زۆر باشە لەبەر ئەو هۆکارەیە کە ئەڵێ چا خواردن بە برسێتی باش نییە دیواری مەعیدە توانی دیواری مەعیدە و ڕیخۆڵە هەمووی بە جۆرێ ڕا داخات کە تۆ تر ئیمتساس نابێ هەڵمژین نابێ لە بە تایبەتی ڤیتامینات و کانزاکان. بەڵێ. هەر بۆشە ئەڵێ بۆیەشە ئەڵێ لە کاتی خواردنی دەرمانێکی چاکە تۆ هەوڵ بە چای لەگەڵا نەخۆی لەبەر ئەم هۆکارەیە بەڵام چاکە ئەگەر خەستیش نەبێ گرنگ نییە ئەگەر خەست نەبێ لە دوای خواردن بیشی خۆی هەر قەی ناکا خۆ ئەگەر بێت و سەعاتێ دوا بکەوێ لە دوای خواردن زۆر زۆر باشە هەتا ئەگەر دەرمانێکیشی لەگەڵا بخۆی هەر قەی ناکا بەڵام بە مەرجێ خەست نەبێ. باش پێش هەموو شتێ لیانی دڵ تێکە چای. با ئەوەی کەشمان وەڵام باتەوە ئەو کەسانەی کە جگەرە خۆرن زۆر جار خواردنەکەیان بەلاوە گرنگ نیە چاکە خۆن بەس لەبەرۆی جگەرە بکێشن سوود لە چاکە بینن یاخود زیانی هەیە بۆیان. تێنەگەشتم لە ئەو مەبەستت. کەسانەی جگەرە خۆرن بەڵێ. هەر هەڵەسێ چایەک ئەخواتەوە جگەرەیە داگیرسێنێ یاخود ئەڵێ بە بێ چا ناتوانم یای نانەکەش ناخوا بەس چاکە ئەخوات. چاکە زیانی زیاتری پێ ئەگەیەنێ تا جگەرەکە. جگەرەکە تازە ڕاهاتووە. پەیوەندی بە برسێت و ئەمانەوە نییە ئەوە چێ بۆ سیەکانی دژمناتی سیەکانی خۆیەکە ئەوە ئەوە جیاوازە بەڵام چاکە کە ئەیخوا بەو بەو خەستیە ئەو جۆرە کەسانە چای خەستە خۆن ئەوەی کە پێت هەڵم امتصاص لە لەشیان نامێنێ تووشی نەقسی ڤیتامینات و کانزاکان و جۆراش دەبێت بەڵام جگەرەکەی تر ئەو دژمناتی جەستەی خۆیەکە ئەوەی ئەوان جیاواز. با ئێستا بێینە سەر شێوازی دروستکردنی دروستی چای. بە چ شێوەیەک چا دروست بکەین بۆی کە جەستەمان سوودی لێ ببینێ؟ هەڵبەتە ئەگەر بێیتە سەر ڕاستی کاتێک کە تۆ سەیری کۆمەڵێ ڕوەک بێنەرە بەر چاوی خۆت کۆمەڵێ ڕوەکی بەنرخ بێنەر بەر چاوی خۆت بە جیاواز لە چاکە ئەتوانین چی لەگەڵ چا بەکار بێنین؟ سەیری ئەمن جانەیەم کرد ئەم ڕوەکە جوانەی تایە لە دڵی خۆما وتم خۆزگە لە جیاتی ئەوە لاڤەندەر بوایە بۆ لاڤەندەر چاشیان بۆ هێناین کاک. دەست خۆش دەست خۆش جا کاک قەیوم لەو کاتەوە ئەڵێ چا بە ڕوونی بخورێتەوە. وەڵای شتێکی زۆر باشیان کرد کە شەکریان بۆ نێناوین چاکەمان خەستە بەڵام بەشی وایان هێشتۆتەوە کە تۆزێ ڕوونی کەینەوە. فەرموو. چا خواردن گرنگە بەڵام بزانی چۆن ئەیخۆیت و کەی ئەیخۆیت و چی لەگەڵا بخۆیت لە ڕووەکەکان ئاخر ڕووەکەکان ئێجگار زۆرن کە بتوانین لەگەڵ چا بەکاری بێنین نمونەی ئەم ڕووەکە جوانەم دایتێ وتم خۆزگە لەگەڵ لە جیاتی ئەوە لاڤەندەر بوایە لاڤەندەر ڕووەکێکی ئێجگار نازدارە ڕەنگەکەی سەوزێکی ئێجگار کاڵ و جوانە، مەیلەو خۆڵەمێشی. گوڵێکی زۆر جوان و بۆن خۆش ئەکا. فەڕەنسا مەشهورە بە عەتری فەڕەنسی، ئیتر عەتری فەڕەنسی مەشهورە، هەمووی بە حوکمی ئەو ئەو لاڤەندەرە. بە مەلاین دۆنم لاڤەندەر ئەڕوێنێ، جۆرەها جۆرەها بۆنی لێ دروست ئەکا. بەڵام با بێینە سەر لاڤەندەر خۆی. بۆچی؟ هەقە هەموو ماڵێک ئینجانەیەکی جوان جا کە تۆ ئەو ئەو لاڤەندەرە ئەڕوێنی ڕێک شکڵ و شێوەی ئەو شوێنە وەرەگرێ کە تۆ تیایا ڕوێنی ئەگەر ئینجانەیەک بوو بە شێوەیەکی خڕ هەڵەسێ شتێکی زۆر جوان گوڵێکی نازدار ئەکا هەر حەزەکەی بیخۆی ئەوەندە بەنرخە بۆچی با بە هەمیشە تێکەڵاوی چاکەمان چاکەمانی بکەین لە جیاتی ئەوەی تووشی سەرێشە و خەو ڕزاندنمان بکا و خەومان بزڕێنێ ئارامی ئەبەخشێ بە مێشک لاڤەندەر هەقە هەموو ماڵێ گوڵێکی لاڤەندەر گیایەکی لاڤەندەری هەبی. ئەوە پێش ئەوەی پڕۆگرامەکەش دەست پێ بکەین ڕۆکێکی لاڤەندەر. سەیرێکی باخەکەی کردین تی حەیفی کە لاڤەندەری لاڤەندەری کەم کەمە نییە. ئیتر پێم وت وتم لەگەڵ ژینگەی ئێمە یانی لە لەمەوچی زۆر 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 گونجاوە. باش خۆی ئەگونجێنێ. کاتت زۆر. ئێمە جۆری جیاوازمان هەیە ئەم جۆرەش ئیشەڵا ئەم جارە زیاکەین لاڤەندەر جاری پێش ئێجگار دواتر جوانە هاتی با ئێجگار بیبینین. بەنرخە. بەڵێ. بۆ سەرئێشە دەرمانێکی ئێجگار بەنرخە تەنانەت لە هەندێ لە هەندێ کتێبا کتێبە کۆنەکان زۆر باشە. ئەڵێ بە وەکو گسکێک تۆ چۆن گسکێک لە شوێنێکەیت خەڵتەیە پیسیە شتێکی تیابێ گسک لە مێشک ئەیات شتێکی نەگونجاو و ناباشی خراپی تیابێ ڕایەماڵێ مێشک بە ساغ و سەلیمی ئەهێڵێتەوە. ئیلتیهابێک، ئاوێک، خوێنێکی مەی و نا دنیایە شت لە ناو کەللەی سەرا. بێ وەی بە خۆت بزانی، بێ وەی هەڵەی ڕووبا. تەقویەی ئەعساب ئەکا، تەقویەی زاکیرە ئەکا. ئەو کەسە بە هەمیشە چۆن ئەڵێ وریا و بە ئارامە. بۆ سەرێشە، بۆ کێشەکانی مەعیدە و ڕیخۆڵە، بۆ دنیایە شت. لەگەل ئەتوانم لەگەڵ چاکا تێکەڵاوی بکەم. مەبەستت با بڵێین یەمەوە باش. سەر مەبەستەکەی لەگەڵ زانت ئەم کە. وزە ئەرێنیانەیا بفەرموو تامێکی چاکەشمان بکە بۆ ئێمەش لەگەڵ تۆیا بزانین. دەستتان خۆش بێ یاخوا. کەواتە چا خواردن مەرج نییە هەر چا ڕەشەکە بێ و تەواو. گوڵە باخی تێکەڵاوەکەی چەند بە نرخە سوودەکانی پڕیەتی لە سوود. دارچینی، حێل، ئەمە هەمووی پڕیەتی لە سوودی بە نرخ بە نرخ. حێلە، مێخەکە. مێخەک لەگەڵ چا وابزانم تۆزێ ناگونجێ. کەم ناگونجێت؟ کەس ئەتوانی بیخوا. وەڵا ماڵی ئێمە یەکی یەک دەنکی تێکەن هەموو قۆریەک ئەها چایە. بەڵام شتەکانی باشە کە. یان نا؟ زۆر ئیعتیادیە زۆر زۆر باشە دنیا سوودی هەیە بەڵام تۆزێ ئەو توون باو و ئەم ئا. تامێکی وایە تایبەت ئا ئەیا بە چاکە خۆ بەڵام زیاتر ڕابیت. حێل بەکارێنیت. بەڵام حێل، حێل لانە هەنێ کەس حەزی دارچینی، لە بۆنەکەی نەبێ. زەعفەران، لاڤەندەر ئیتر شت شت زۆرە بەڕاستی ئێستا بۆنموونە من چونکە حەزم لە چا هەیە و چاش گرنگیەکی ڕۆژانەی هەیە لە ژیانی خەڵکا بەڵێ. من هاتووم چیم کردووە با نەبێتە ڕیکلام بەڵام بەهەرحاڵ بۆ ئەوەی ئەو کەسەی با بڵێین کە بینەرە بتوانێت لە ماڵەکەی خۆیا دروستی بکا لە هەندێ ڕوەک پێکهاتەمان دروست کردووە لە هەر با بڵێین لە هەر چوار جۆرێک چایەکمان دروست کردووە بەڵێ. بۆ نموونە لاڤەندەر دارچینی، حێل، چای سەوز، لە زۆربەیانا چای سەوز دووبارە کراوەتەوە، یان لە چایەکی کە پێکهاتەیەکی کە لیمۆ، پرتەقاڵ، کیوی، چای سەوز، یان لە پێکهاتەیەکی کە چای ڕەش، دارچینی، حێل، ئیتر شتێکی کە بە ئارەزووی خۆت، با هەر کەسە و بە ئارەزووی خۆی با بڵێین، بۆیە تۆ بۆن توانی و تامی لە جیاوازی ماڵەکەی پێ خۆتا جۆرەها پێکهاتە دروست بکە، شەرت شەرت نییە هەر چا ڕەشەکە بێ، با با شتی تریشی تیا بێ بۆ سوودەکانی. زۆر بەڵام باش. شەکر بەکار نەهێنین بە هیچ شێوەیەک. باشە با شەکر دوژمنی باش. شەکر بین. ئەو تۆ بە با تاڵی با خواردن دوژمنی دروست. ساردی بین. بۆ؟ چونکە بەڕاستی زیانەکانی ئێجگار زۆرن. وایە. بۆچی؟ زۆر جار باسم کردووە. هەقە هەموو هەموو جارێ بیری خۆشمانی بخەین و بیری بینەرانیشی بخەینەوە. شەکر جگەر ئیبادە ئەکا، جگەر جگەر ئیشی جگەر تێکەیا. ساردی بەهەمان شێوە چونکە ڕێژەیەکی ئێجگار زۆر شەکری تیایە. ئەوانەی کە زیپکەی دەموچاویان هەیە ئەسڵەن هەقە سەیری شەکر و ساردی نەکا جا وەرە ئەگەر زیپکەی سەر شان و قۆڵت هەبێ جا وەرە ئەگەر خوا نەخواستە نەخۆشیەکی پێستت هەبێ ئەسڵەن نابێ دەست بەری بۆ شەکر و ساردی بەڵێ. ئەوەندە زیانی زۆرە. باشە جا دەست خۆش. وەکو خۆی ئێستا ئێمە ئەیبینین لە زۆربەی خێزانەکان لە باشوورا چاکە ئەکەنە ناو قۆریەکە لەگەڵ ئاوەکەیا ئەکوڵێت ئا بەم شێوە واتە ڕاستەوخۆ ئاگرەکەی بەرەکەوێت هەڵەیە. هەنێک کەسیشمان هەیە بە هەڵمی کتریەکە دەمی ئەوەیان ئەوەیان ئەکێشێنێ زۆر باشە. کاتە ئەمەیان دروستترە ئەگەر بۆ پێمان زیاتر بڵێی بۆچی؟ لەسەری. با لێرە گلەییە لە چایخانەکان بکەم یان لەو ماڵانەشی کە وەکو جەنابت فەرمووت بەو شێوەیە چا ئەگەر هاتوو لەسەر ئاگر هێشتەوە لەسەر ڕاستەخۆ لەسەر ئاگر یعنی هەرچی تایە لەناو ئەم ئەم چایە ئەم گەڵا چایە ڕێک هەمووی دائەبارێتە ناو ئاوەکە مادەی تانین و مادەی ئەفس و مادەی با بڵێین قابز و ئیتر کافاینێکی مورەکەز و هەمووی ئەچێتە ناو چاکەوە ئەوەنەی تر ڕەش ئەبێ و خەست ئەبێتەوە تامیشی ناخۆش ئەبێ بەڵام ئەگەر لەگەڵ کترێ لەسەر کترێکە دابنرێ لە یان لەسەر ئاگرێکی ئێجگار هێواش بێ قەی ناکا. دوایەوە چا ئەوەنە نەیەڵرێتەوە لەسەر ئاگر یان ئەو کاتە لە جیاتی سوود زیانی هەیە بەڕاستی. هەر زۆر جار خۆشمان سی پێکەین کاک قیوم ئەڵێی وەڵایی ئەو چایەت نا بۆنی سوتایی لێ یان سوتاوە یان زۆر ماوەتەوە بەڵێ. کە چایەکی تازە خۆی ڕێک تام و هەموو شتێکی زۆر هەندێک زۆر چا هەیە ئەوەندە ماوەتەوە لەسەر ئاگر تامی ئەڵێی مازواوە خۆی تامی مازوو هەیە نازانم بەڵێ. مازووتان خواردوە یان نا یانی زۆر تاڵ و تفت و ناخۆشە. بەڵێ. ئێ باشە بۆ دەبۆ ئەم چا بەنرخ و جوان و خۆشە ئاوا لێ ئەکەیت. زۆر باشە ئەو کاتەی ماومانە با باسی ئەو چەند جۆر چایە بکەین کە تۆ ئێستا لە ستۆدیۆی هاوکارانیش پیشانیەن ئەم چایانە چین و خۆت بۆمان ئاماژەی پێ بە و وەڵا جیاوازیەکانیان چیە و لە ڕووی بەهاکەشیەوە وەکو بەهای وتم خۆراکی. لەبەر بەنرخی چا ئێمە حەزمان کرد زۆر کەس هەیە با بڵێین کە سەردانمان ئەکا ئەڵێ چاتان هەیە چای خۆتان هەیە یان ئیتر باسی چا ئەکا منیش حەزم کرد چەند پێکهاتەیەکمان هەبێ بۆ نمونە ئەو زەرفانە هەر یەکەی پێکهاتەیەکە حەوت جۆرمان دروست کردووە باشە ئەگەر وابزانم لەسەر لەسەر پشتەکەی پێکهاتەکە هەیە بەڵێ ئەگەر سەیری بکەی لە چواریش تێ لە چوار جۆریش تێناپەڕێ هەر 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 پێکهاتەیەک چوار جۆرە بۆ نموونە لیمۆ لیمۆ بە توێکڵەوە تەبەن لیمۆ بە توێکڵەوە ئێجگار بەنرخە سوودێکی ئێجگار زۆری هەیە. جا با من دانەیشان بێنم. کیوی، هەرمێ، بەهێ، لەگەڵ با بڵێین دارچینی، چای سەوز، چای ڕەش هەتا، حێل، ئەمانە ئەتوانی تۆ پێکهاتەی لێ دروست کەیت. باشە ئەمە پەڕەی وشککراوەیە؟ لیمۆ با هەر بۆ بەڵێ بەڵێ بەیانی بە نەیبینم. وشکییە. پێکهاتەکەی ئێستا من کراوە بخوێنیتەوە. پێکهاتەکان نووسیوتە لیمۆ، سێو، قۆخ کێوی. ئا چای ئەمانە هەمووی لیمۆکان وشک ئەوە کراوەی ئەوانە؟ چای میوەکان ئەتوانی ئەوە بڵێیت ناوی بنێی چا چای میوەکان چای میوەکان. چای میوەکان زۆر خۆش لە هەمان کاتا چۆن ئەڵێ چالاککردنی هەرس زیاد دەکا. کاک قەیمەت بەم پرسیارە لە بەڕێزت کەم ئێمە ئێستا بین پەڕەی لیمۆ ئەبڕن هەر وشکی ئەکەن هەر لەناو چایی ڕەشیشا بەکاری ئەهێنن ئەبێت. بەڵام ڤیتامین سیەکەی لە دەست نایە کاتێک گەرمی بەری ئەکەوێت؟ بێگومان هەموو شتێ بە گەرم کردن مادەکانی کەمەکا یان لاواز ئەبێ بەتایبەتی ڤیتامین سی کە گەرمت کرد تەواوی تر بەڵام چۆن ئەڵێ سوودی خۆی هەر ئەمێنێ بەتایبەتی هی توێکڵەکە ئەگەر بڵێین ئاوەکەی لیمۆ با بڵێین ڤیتامین سیەکە لە دەستەیە خۆ توێکڵەکەی دنیای سوودی هەیە وەکو چۆن لیمۆ بەسڕەیەک یەخۆ لیمۆ بەسڕە سوودی ئێجگار زۆرە کە کەیتە خواردنەوە یان بۆ ئەوانەی کەوا بە جیا بەکاریێنن بە هاڕاوی پڕی یەک کەوچکە چا بکەرە پیاڵەیەکا و بیخۆ دنیایە سوودی هەیە بۆ چالاکردنی هەرس بۆ پتەوکردنەوەی دیواری مەعیدە و ڕیخۆڵە بۆ کاتی سکچوون تەنانەت بۆ کاتی پەتاکان و هەڵامەت ئیتر یان خۆی بەتەنها یان لەگەڵ شتێکی ترا مەسەلەن ترشە سماقێک بێ جاترەیەک بێت لاڤەندەر بێ ڕۆزمارین بێ هەر شتێک بێ. باشە کاک قەیوم لە زۆربەی وڵاتەکان شێوازی خواردنەوەی چا جیاوازە یانی دروست کردنی چا جیاوازە بەڵێ. هەندێ لە سەوزەکان بەکارێنن لە لەگەڵ خواردنەوەی چا یانی بۆ نمونە من خۆم بەرکەوتنم هەبووە لە وڵاتی ئەردەن پیاڵە نابینیت هەر بە کوپی گەورە و بە پەرداخ ئەمەنە چاخۆرێکی باشن وایە. بەڵام هەموو چایەک گەڵایەکی نەعنای گەورەی تێکەن لەسەر چاکەوەستێ بەڵێ. ئەمە چیە و تایبەتمەندیە؟ ئەگەر نەعنا گەڵایەکی نەعنا هەڵبەتە نەعنای ڕاستەقینە کە بە سروشتی پێک بەڵێ بێ بەڵێ بە یەک سروشتی. گەڵا هەر بێنە بۆنی بکە یەکسەر هەستەکەی کە بۆنێکی خۆش ئەچێ بەسەر و بەسەر و لوتتا تەنانەت لە کاتی هەڵامەتا ئەگەر نەعنایە بپروێنی و بۆنی بکەی ئەگەر لوتت گیرابێ یەکسەر ئەکرێتەوە لە سەرەشەت هەبێ بۆت چارەسەرەکە لە کاتی هەڵامەتا ئێ باشە تۆ نەعنایەکیش چاکەت ئەو بۆن و هەڵامەی بۆن و هەڵاوەی بەسەر گوێلاکتا زۆر خۆشە تامێکی جیاوازیش هەیە. تامێکی جیاوازیشی هەیە خۆ ئەگەر بێت و با بڵێین ئەگەر ئەمە بە وشکی بمانێ بەکاری بێنین نیو کەوچکە چا نەعنای هاڕە بکەرە ناو کوپەکەتەوە با هەمیشە باوە بەکار بێنی یان لاڤەندەرەکەی کە باسم کرد چەند بەنرخە چەند خۆشە بەڕاستی لاڤەندەرەکە با ئیهمال نەکەین چەندین کەس هەیە سەرێشەی کۆنی هەیە سەرێشەی موزمنی هەیە لاڤەندەر دەرمانێکی بەنرخە. دوورکەوینەوە لە شەکر و ئەم ڕۆکانە بەکار بێنین. وەکو ئەرەوەڵڵا. دوا پرسیاری من لە بەڕێزت، لای خۆمان هەندێک جار خواردنی قورس دەخۆن بۆ نموونە خواردنێکی چەوری خواردووە ئەڵێ ئەبێ چایەکی خەست بەسەریا نا بخۆمەوە بە نا شەکرەوە بۆی کە ئەو هەستی قورسیەی تیا ناڵێ دوای خواردنی قورس چی بخورێ بەڕاستی بۆی کە ئا ئەوای تر ئەم چایە ڕەشە نەخۆنەوە. ئەها دوای خواردنێکی قورس چا نەخورێت چا نەخورێ ئەوە خۆ شەکرەکەش کە ئەفەرموویت دنیای شەکری تێکەوە گەورەترین هەڵەیە بەڵام لە دوای لە دوای خواردن بێنە ئەگەر ئەگەر هینت هەیە ئەگەر لیمۆشت دەست ناکەوێ لیمۆ بەسڕە هەیە بە هاڕاوی پڕی یەک کەوچکی چا نیو کەوچکە چا تا کەوچکە چایەکی بچکۆلەش جاترەی هاڕاوی تێ بکە یان مێخەکی هاڕاو یان یانسوون شتێک لەم بابەتە بەڵێ. کەواتە. پڕی یەک کەوچکە چا لیمۆ بەسڕەی هاڕاو لەگەڵ نیو کەوچکە جاترە چا جاترەش بۆ هەموو کەس گونجاوە. بەڵێ. هازمەیەکی زۆر زۆر باشە. هازمەیەکی زۆر زۆر باشە. خۆ ناو ئەگەر ئاوی بێت و گەرم لە تێکەڵ ناو بە ئاوی گەرما ئەها باشترە تا بەڵێ. ئاوی سارد. خۆ ئەگەر بێت و ئاوی لیمۆ بگرین یان ئاوی نارنج بگرین ئاوەکەی بگرین بەڵێ. لەسەر ئاگر قوڵپێکی پێ بەین ئاگرێکی زۆر هێواش ئەمە هەڵیگرە بەڕاستی ساردیەکی نایابە ئیتر بە ئارەزووی خۆت بۆ تامەکەی چی تێکەی تێی بکە بە ئارەزووی خۆت لاڤەندەر مێخەک چزانم حێل هەر شتێک بێت. بەڵێ. ساردیەکی ئێجگار بەنرخە ئەو خێزانانەی کەوا ڕاهاتوون وەڵا ساردیەکە هەرە بێ ئەمە ساردی دروست کە بۆ خۆ. کەواتە بۆ ئەم وەرزی هاوین و گەرمایە زۆر زۆر باشە. بەنرخە ئێستا لیمۆ هەیە گەر نارنج نەمابێ لیمۆ هەیە ئاوەکەی ئەگرم لەسەر ئاگرێکی زۆر هێواش قوڵپێکی پێم بۆی نەترشێ خەسار نەبێ بیکەرە دەبەی بچوک بچوک لە سەلازە هەڵیگرە بەڵێ. ئەوە ساردیە بۆ ماڵ و مناڵت نەک ساردی کە دنیایە زیانی خەتەر خەتەری هەیە. بەڕاستی ڕاستە. سپاست دەکەین مەمنون دەستەکانت بۆ خۆش بێ کاک پەیوەند زۆر زانیاریەکانت. سپاس بۆ دەست تۆ بە ئێوەش هیوای خۆش بێ ئەوەی کە سەرکەوتوو بن هەموومان ان شاء الله. بزانین چۆن چا ئەخۆینەوە وە بۆی کە بتوانین سوودی لێ وەربگرین و زیانمان پێ نەگەیەنێت دووبارە سپاس بۆ سوپاس ئامادەبوونت بۆ بەخێر جەنابت زۆر بێی. بە بەخێر بێی. بینەران.